ئاوی سپی و هەروەها ئاوی ڕەشی چاو ئەو دوو کێشەیەن کە تا ڕادەیەک بڵاون لە ناو خەڵکا، بۆیە ئەمڕۆ بابەتی تەندروستیمان تەرخان کردووە بۆ ئەو دوو کێشەیە بزانین چین و هەروەها هۆکارەکانیان چین، نیشانەکانیان کاتێک کە لە کەسەکەیا دەرەکەوێ و دواتریش باسی چارەسەرەکانەکەی بە میوانداری دکتۆر دێرە لەتیف کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی چاون. بەیانیت باش، بەخێر بێی دکتۆر. زۆر سوپاس، بەیانی هەموو لایەک باش. دکتۆر سەرەتا با لە ئاوی سپیەوە دەست پێ بکەین چونکە وابزانم ئەویان تۆزێک باوترە، بزانین ئاوی سپی چیە و چۆن دروست دەبێ؟ بەڵێ ئاوی سپی یەکێکە لە هەرە باوترین نەخۆشیەکانی چاو کە ئێمە ڕۆژانە نەخۆشی ئاوی سپی بینین. ئاوی سپی خۆی نەخۆشیەکە کە تیا هاوێنەی چاو لێڵ ئەبێت. ئەگەر ئێمە بڵێین چاوی هەموو کەسێک هاوێنەیەکی تیایە، عەدەسەیەکی تیایە، هەر لە خوایەوە وا دروست بووین، ئەم عەدەسەیە، ئەم هاوێنەیە بۆ بینین گرنگە. ئەم عەدەسەیە خۆی ڕوونە، شەفافە، هیچ لێڵیەک و تەڵخیەکی تیا نییە. لەگەڵ کاتە، بەهۆی چەند هۆکارێک کە باسی ئەکەین، ئەم عەدەسەیە تەڵخ ئەبێت، لێڵ ئەبێت. کە تەڵخ ئەبێت و لێڵ ئەبێت پێی دەوترێت ئاوی سپی. بەڵێ. ئاوی سپی هۆکارەکانی زۆرە، هەرە باوترین هۆکاری ئاوی سپی بریتیە لە بەساڵاچوون، یانی لەگەڵ تەمەنا ئاوی سپی دروست دەبێت لە چاوەکانا. ئینجا گەر سەیری بڵێین تەمەنی 80 ساڵ کەین، 70 ساڵ کەین بۆ نموونە، هەموو خەڵکەکان پشکنینیان بۆ بکەین، لەوانەیە دەگمەن بێ کەسێک هەبێ لە سەروو 70 ساڵەوە ئاوی سپی بە ڕێژەیەکی کەم یان زۆر نەبێت. کەواتە یانی بەساڵاچوون هۆکاری گرنگی دروستبوونی ئاوی سپییە. باشە لە تەمەنی چەنەوە بزەبت دەست پێ ئەکات بە دروست بوون؟ ئێ خۆی ئەگەر ئاوی سپی جیای کەینەوە ئاوی سپی زگماکی هەیە و ئاوی سپی ئەوەیە کەوا دوایی لە تەمەنا وەریەگری. زگماکیەکە ئەوە نەوعێکیانە هەر لەوانەیە مناڵ کە لە دایک هەبێ ئاوی سپی هەبێ. ئەمان هۆکاری تری هەیە، هۆکاری بۆماوەیی هەیە، هۆکاری هەندێ ئیلتیهاباتی ڤایرۆسی هەیە، هەندێ لەوانەیە بەدخۆراکی هەبێ، ئەمانە هۆکاری ئاوی سپی زگماکین. ئەوەی تریان کە زگماکی نییە، ئەگەری هەیە لە هەموو تەمەنێکا دروست بێ، بەڵام ئەوەی کە پەیوەندی بە بەساڵاچوونەوە هەیە ئیتر لەوانەیە لە 30 ساڵا، 40 ساڵا، 50 ساڵا تا تەمەنت زیاتر بێ ئەگەری تووشبوونی زیاترە. بەڵام سەرەڕای لەگەڵ تێپەڕبوونی ساڵەکانە هۆکاری تریش هەیە بۆ دروستبوونی ئاوی سپی. مەسەلەن یەکێ لەو هۆکارانەی کە زۆر باوە زۆر بەکارهێنانی دەرمانی کۆرتیزۆن. بڵێن کە دەرمانی کۆرتیزۆن دەرمانێکە کەوا ئەچێتە چارەسەری زۆر نەخۆشیەکانی تری جەستەوە، ئەگەر زۆر بەکاری بێنی ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. بۆ نمونە نەخۆشێک ڕۆماتیزمەی هەیە یان کێشەیەکی تری هەیە کەوا پێویستەکە بەردەوام حەبی کۆرتیزۆن بەکاربێنێ، لەوانەیە دوای فەترەیەک ئەم تەمەنیشی 30 ساڵیش بێ، 20 ساڵیش بێ یان 40 ساڵ بێ ئاوی سپی لە چاوەکانیا دروست بێ. هۆکارێک مەسەلەن یان قەترەی کۆرتیزۆن هەیە کە هەند بۆ هەندێ نەخۆشی خۆمان بە مەجبوری بەکاری هێنین، قەترەی کۆرتیزۆن وەکو پزیشکی چاو بەکاری هێنین کە زۆر بەکارهێنانی ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. لێرە تەمەنەکە زۆر کاریگەری نییە، هۆکارەکە ئەو دەرمانەیە کە بەکارێ هێناوە کە بێتە هۆی دروست بوونی ئاوی سپیەکە. ڕاستە. باشە دکتۆر یەکێک نیشانەکانی توشبوون بە ئاوی سپی چیە؟ یەکێک ئاوی سپی هەبێت چۆن بیناسێتەوە کە ئاوی سپی هەیە؟ بەڵێ خۆی کە ئاوی سپی دروست دەبێ وردە وردە زیا ئەکا لە چاوەکان ئەگەر ڕێژەیەکی کەم بێ لەوانەیە زۆر ئاسایە نەخۆشەکە هیچ نیشانەیەکی نەبێ و هیچ مەترسیەکیشی نیە تەبعەن بەس ئەگەر ڕێژەی ئاوە سپیەکە زیا بێت وردە وردە هەست بە تەڵخ بوونی بینین ئەکا نەخۆشەکە. نەخۆش ئەڵێ مەسەن دکتۆر وەکو وایە لە پشت پەردەیەکەوە شتەکان ببینم، یان جاری وایە نەخۆش ئەڵێ زۆر لێڵە زەرد باوە بینینەکەم. نەخۆش هەیە کێشەی ئەوەی هەیە، یەکێ لە نیشانەکان ئەوەیە زۆر بە ڕووناکی ناڕەحەت دەبێ، بە تیشکی خۆر ناڕەحەت دەبێ، ئەڵێ دکتۆر لەبەر تیشکی خۆرا زۆر ناڕەحەتم بەس بە شەو کێشەیم نییە، یان ئەڵێ مەسەلەن light ی سەیارە ئەگەر لێم با گڵۆپەکان شەوق ئەیاتەوە. ئەمانە نیشانەن کەوا بڵێین ئاوی سپیە، کەواتە یانی بە شێوەیەکی سەرەکی وردە وردە دابەزینی بینینە و لێڵ بینی ئەوە نیشانەی ئاوی سپیە. باشە جیاوازی چیە پرسیارێکمان بۆ هاتبوو لە page ەکە ئێستا هاتەوە خەیاڵم باسی ئەو کرد جیاوازی چیە لەگەڵ کزی چاوە ئاوی سپی؟ زۆر ڕاستە خۆ ئینجا تەبعەن ئیستا کە خەڵک گوێی لەمە بێ ئەڵێ باشە من چاوم کز بە چوزانم ئاوی سپیم نیە با بۆی کەوا ئاسانی کەین زۆربەی ئەو خەڵکانی کە گەنجن و چاویان هەستەکەن چاویان تەڵخ بووە ئەلەکسەر ئەمە ئاوی سپی نییە زیاتر ئەمە لەوانەیە کزیەکی چاوی ئاسایی بێ کزی چاوی ئاسایی و بڵێین ئاوی سپی لە هەر لە پشکنینە دەرەکەوێ ئەگەر کزی چاوی ئاسایی بێت ئەوە مەسەلەن چاوێلکەیە وانە چاوێلکە بە چاوێلکە. بینینەکە ڕوون نەبێتەوە. ئەگەر ئاوی سپی بێ، ئەگەر ڕێژەکەی زۆر بێ ئاوی سپی، بە چاوێلکەش بڵێین بینینەکە ڕوون نابێت و لێرە فەرقەکە لەوایە مەسەلەن ئەگەر ڕێژەی ئاوی سپی لە چاوا زۆر بێ حەتا تۆ گەر چاوێلکەش لە چاو کەیت عەینەکیش بەکار بێنی سەیرەکی بینینەکە و هەر تەڵخیەکی تیا ئەمێنێ بە ڕێژەی کەم تا زۆر. لێرە زۆر جار لە پشکنینە دەرەکەوێ بەڵام ئەگەر بۆی کەوا شتەکە ئاسان کەین بۆ نموونە مەسەلەن شتێکی تر بۆ نموونە خەڵک هەیە لە دوای تەمەنی 40 ساڵ 45 ساڵ بینینی نزیکیان خراپ ئەبێت ئەمە ئیلاقەی بە تەمەنەوە هەیە ئەمە قەت ئاوی سپی نیە عادەتەن تۆ مەسەلەن لە نزیکەوە شتەکان نابینیت و پێویستە بە چاوکێ لە چاوکەی بۆی شتی نزیک ببینی ئەوە ئاوی سپی نییە مەسەلەن تۆ تەمەنت 20 ساڵە و 25 ساڵی خوێندکاریت و هەستەکەی چاو لە دوورەوە تۆ تەڵخە بینی ئەمە زیاتر ئەلەکسەر هەر هینە کزیەکی ئاسایی چاوە ئاوی سپی نیە بەڵام ئەگەر تۆ مەسەلەن 60 70 ساڵ بیت و ڕێژەی بینین زۆر زۆر دابەزی بێت کە لەم تەمەنەیا لێو دەرکەوتوە یان شتەکان زۆر بە لێڵی ئەبینی ئەمە لەوانەیە ئەگەرەکە زیاتر بێ ئاوی سپی بێ لەوەی کەوا کزیەکی ئاسایی چاو بێت. بەڵام لە هەر بارێکا بێ هەر گۆڕانکاریەک لە بینینا بچی بۆ لای پزیشکی پسپۆڕ ئەو خۆی پێتەڵێ چیە و چی نیە دوای پشکنینەکان ئەوە گرنگترین شتە وە نیە؟ بێگومان بێگومان وایە چونکە مەسەلەن هەر کە هەستت کرد کەوا تەڵخیەکی زۆر هاتوتە سەر چاو و لێڵیەک یان جوان نابینی لە هەر تەمەنەکا وەکو جەنابت فەرمووت پشکنین بکەی چونکە بەدەر لە ئاوی سپی ئاوی ڕەش کێشەی تری چاویش هەیە یانی لە کە کە لە پشکنینا دەرەکەوێ یانی هەر کەمێ هەستمان کرد بۆی کەوا لە دوورەوە شت نابینین جوان شتەکان نابینین باشتر وایە مەسەلەن پشکنینی چاوەکان بکەین بەڵێ. باشە دکتۆر با بێینە سەر چارەسەرەکان بۆ ئاوی سپی بزانین چارەسەرەکان چۆن دەست پێکەن ئێوە. بەڵێ لێرەوە توانین بڵێین هیچ جۆرە قەترەیەک نییە بۆ ئاوی سپی زۆر جار نەخۆش پێمان ئەڵێ دکتۆر من ئاوی سپیم لە چاوا هەیە ئەڵێم بە قەترەیەک چاک ئەبێت بە هیچ شێوەیەک شتی وا نییە قەترە نییە کەوا ئاوی سپی لابەرێ یان چاکی کاتەوە یان بینین بگەڕێتەوە دۆخی جاران چونکە ئەو پرسیارە دایم لێمان ئەکرێ دکتۆر قەترەیەکم بۆ بنووسە با ئاوە سپیەکەم نەمێنێ. ئەمە شتی وا نییە. ئێمە یەتە سەر ئەوەی کەوا چارەسەری ئاوی سپی چیە؟ چارەسەری ئاوی سپی تەنها نەشتەرگەریە. پرسیاری دووەم ئەوەیە کەی نەشتەرگەری بکەین؟ نەشتەرگەری ئەگەر ئاوە سپیەکە کەم بێت، ڕێژەی بینین کاریگەری زۆر لەسەر نەبێت، نەخۆشەکە کێشەیەکی وای نەبێت، پێویست ناکات نەشتەرگەری ئاوە سپیەکە بکەین. مەسەلەن ڕێژەی کەمە، نەخۆشەکە هیچ کێشەیەکی نییە لە ژیانی ڕۆژانەیا، یانی ئەعتیادی ئەبینێت و ڕێژەکەی کەمە و ئەوەخت توانی مەسەلەن تەنها چاودێری بکەیت بەڵام ئەگەر ئاوی سپی ڕێژەکەی زۆر بوو کە هاتە سەر ئەوەی کەوا ناڕەحەتیەکان زیاتری کرد لێڵبوونی چاو زیاتر کرد ئەو وەختە تەنها چارەسەرێک هەر نەشتەرگەری یانی کەواتە تەنها نەشتەرگەری ئاوی سپی لابا بەڵام لێرە ئەمێن سەر ئەوەی کەی کاتی نەشتەرگەرەکە دیاری ئەکەین جاری وایە پێویست ناکە جاری وایە پێویستەکە. بەڵێ زۆر باس لە لەناو خەڵکا باس لە عەدەسە ئەکرێ هاوێنە کە دائەنرێ لە کاتی ئاوی سپیە عەدەسە دائەنرێ یاخود نا؟ هەموو نەشتەرگەرێکی ئاوی سپی ئەبێ دانانی هاوێنە یان عەدەسەی چاوی لەگەڵا بێ ئەمە زۆر گرنگە بۆچی ئێمە کە ئاوی سپی لا ئەبەین لە چاوا ئەو هاوێنەی کە لە ناو چاوی خۆمانایە و عەدەسەی کە هەر لە هەر لە بڵێین لە خواییەوە ئەو عەدەسەیەمان هەیە لامان بردووە. ئێ بۆ ئەوەی کەوا ببینین پێویستە عەدەسەیەک جێگەی ئەو عەدەسەیە بگرێتەوە کە لەناو چاومانە لامان بردووە. لەبەرئەوە نەشتەرگەری ئاوی سپی بێ دانانی عەدەسە ناکرێ. ئەم پرسیارە دایم لێمان ئەکرێت دکتۆر ئاوە سپیەکەم بۆ لابەرە بەس تخوا حەزەکەی عەدەسەم بۆ دامەنێ. ئێ ئەمە نابێت. ئەی چۆن ئەبینیت بڵێ. ئەخر چۆن ئەبینی ئەخر ئەوەیە لێرەوەمانەوێ ئەوە ئەو پەیامە بڵاو کەینەوە کەوا بەبێ دانانی عەدەسە شتەکە نابێت. بۆچی نابێت؟ چونکە جوان نابینی خۆ تۆ بۆچی عەمەلیاتەکە ئەکەیت یا ئەو نەشتەرگەریە بۆچی ئەکەیت؟ لەبەر ئەوە ئەو نەشتەرگەریە ئەکەیت بۆ ئەوەی جوان ببینی. ئینجا من تێگەیشتوم زۆر لە یانی بڵێین نەخۆشەکان بۆچی دایم پرسیاری ئەوە ئەکەن عەدەسە دانێم یان دانەنێم؟ لای نەخۆش وایە ئەو عەدەسەی کە دای ئەنین ڕێگری ئەکا لە ژیانی ڕۆژانەیان. خۆی لە ڕاستیا بە هیچ شێوەیەک وا نییە. چونکە ئەوان وا ئەزانن مەسەلەن بیستویانە ئەڵێ عەدەسەیەک هەیە کە خەڵک بۆ چاو بۆ جوانکاری بەکاریێنێ یان بۆ یان بۆ چاوکزیەونی عەدەسەی ڕۆژانە کە ئەیکەیتە چاوت و دەریێنیتەوە بیستویانە ئەمانە لەوانەیە بە گەرما و سەرما و ئەمانە خراپ بێت. ئەوە قسەی قسەی لەسەر ئەکرێ مەسەلەن ئەو عەدەسە ڕۆژانە لەوانەیە تۆزێ ناڕەحەتی دروست کا بە گەرما و سەرما بەڵام ئەو عەدەسەی کە بە نەشتەرگەری دائەنرێ بۆ ئاوی سپی بە هیچ شێوەیەک نە گەرما نە سەرما نە تەپ و تۆز نە خۆڵ هیچ شتێک کاریگەری لێ ناکا یانی ئەو مرۆڤە کە بڵێین ئەو عەدەسەی بۆ دائەنرێ دوای فەترەیەک لە عەمەلیات ئەتوانێ ژیانی خۆی بە ئاسایی بەرێتە سەر یانی زۆر جار نەخۆش ئەڵێ دکتۆر توانم چێشت لێنێم ئێ بۆ ناتوانی عەدەسە هیچی نەگێ ئەڵێ عەدەسەکەم هیچی لێ نایە یا ئەتوانم نان بکەم. یان ئەتوانن ڕەنگە وابزانن لەو عەدەسانە ئەچێ کە بۆ جوانکاری بەکارئەهێنرێ. بەڵێ خۆی کێشەکە لەوەیە. بەڵام ئەوان نیە خۆی. حەتا ئەو عەدەسانەی کە بۆ جوانکاریش بەکارئەهێنرێ باوەڕکە ئەوانیش بە گەرما و سەرما ئەوەنە هیچیان لێ نایەت تەنها حەساسیەت و ئیلتیاباتی چاو ئەمانە هەیە بۆ بۆ ئەو جۆرە عەدەسانە ئەبێ ئاگامان لێ بێت تەبعەن ئەوە ڕێنماییە لەم بەرنامەیە کاتی ئەوەمان نیە باسی کەین بەڵام ئەو عەدەسەی کە بۆ بۆ ئاوی سپی بە نەشتەرگەری دایئەنین پەیامەکەمان ئەوەیە بە هیچ شێوەیەک گەرما سەرما خۆشتن یانی ژیانی ئەمانە هیچی کاریگەری تێ ناکات ژیانی ڕۆژانی خۆتوانی بەڕێ بکەیت وەکو وەکو مرۆڤێکی ئاسایی پێش نەشتەرگەرەکە تەبعەن دوای چەند هەفتەیە لە نەشتەرگەرەکە باسی هەفتەی یەکەم و دووەم ناکەم کەوا تۆ بێندە پارێزگاری بکەیت و هەندێ ئاگاو لە ئیلتیهابات بێت و ئەمانە بەس کە فترەی چەند هەفتەیە لە نەشتەرگەرەکە تێپەڕی ئەو جۆرە عەدەسەیە ئەبێ بە بەشێک لە لەشی خۆت بە هیچ شێوەیەک کێشەت نابێت مەسەلەن تۆ چاوت سڵکەوتیەکەیت و چی ناکەیت. باشە ئەو عەدەسەی کە دائەنرێ دوور و نزیکیش ئەبینێ وەکو چاوی ئاسایی؟ زۆر باشە خۆی عەدەسەکان جۆریان هەیە باسی شەریکات ناکەین باسی ئەوەکەین دوو جۆری سەرەکی عەدەسەی چاو هەیە زۆربەی ئەو ئەو نەشتەرگەریانی کە ئاوی سپیکەین عەدەسەیەک دانین پێی وترێ عەدەسەی دووربین یانی زیاتر شتەکان لە دوورەوە ئەبینیت بەبێ چاوێلکە ناڵێین بۆ هەموو کەس هەندێک کەس هەر چاوێلکەی پێویستە ینی بەڵام لە نزیکەوە ئەو عەدەسەی دووربینە لە نزیکەوە هەر پێویستە بە چاوێلکەی خوێندنەوە هەیە ئەمەش شتێکی گرنگە زۆر جار نەخۆشەکە پێم دەڵێ دکتۆر وەڵای خۆ چاوم ڕوون بۆتەوە شتەکان لە دوورەوە بینم بەڵام بەم عەدەسەیە و لە نزیکەوە شتەکە جوان نابینم ئەمە پێی وترێ عەدەسەی دووربین ڕاستە وەختە بێت لە نزیکەوە عەینەکی چاوێلکەی خوێندنەوە بەکار بێنی. عەدەسەیەکی تریش هەیە بۆ کەسانی کە زۆر ڕقیان لە چاوێلکەیە یانی حەز ناکەن بۆ نزیکیش چاوێلکە بەکار بێنن ئەو وەختە پێی وترێ عەدەسەی دوور و نزیک بین. عەدەسەی دوور و نزیک بین بە شێوازێکی تر دروست کراوە یانی چاوەکە ئەتوانێ بە بێ چاوێلکە لە دووریشەوە ببینێ لە نزیکیشەوە ببینێ یانی هەندێک خەڵک هەیە حەز دەکا ئەوە ئەو جۆرە عەدەسەی بۆ دابنێن هەند ئەڵێ ئەویان هەڵەبژێرم دوای نەشتەرگەری لە کاتی تەبعەن عەدەسە لە کاتی نەشتەرگەریا دانرێ یانی هەر کە ئاوە سپێکەت لابرێ یەکسەر عەدەسەکە دانێیت ئیتر لێرە پێش عەمەلیاتەکە بڕیاری راوە مەسەلەن من یان عەدەسەی دووربین بەکارێنم یان دوور و نزیک بین بەکارێن لێرە تەبعەن هەندێک لە لایەنی بڵین باش و خراپ باش و خراپی بەس زیاتر مەوزوعەکەی لاقی بە لایەنی تەبعەن لایەنی باش و خراپی هەیە ئەبێ مەسەلەن بە پێی چاوەکە هەڵیبژێرین کامیان بۆ دانین لەوانەیە بڵێن بۆ زۆربەی چاو ئەبێ بەس بۆ هەندێک چاو هەیە مەسەلەن عەدەسەی دوور و نزیکی بۆ نابێ بەڵام لەوانەیە بڵێن بۆ زۆر چاو ئەبێت بۆ هەمووی نابێت تەبعەن لایەنی بڵێن ئەوەی نرخی عەدەسەش تۆزێ کاریگەری هەیە هەندێک کەس ئەوان هەڵبژێرێت کەوا دوورەکە ببینێ بەس لە نزیکەوە تەبعەن چاوێکە بەکارێنێ. باشە دکتۆر با ئێستا بێینە سەر ئاوی ڕەشی چاو بزانین ئاوی ڕەشەکە چیە و ئەو چۆن دروست دەبێت؟ بەڵێ ئاوی ڕەش تەبعەن جیاوازە لە ئاوی سپی ئاوی ڕەش پەیوەندی هەیە بە بەرزبوونەوەی پەستانی چاو یانی ئێمە هەموومان پەستانێک هەیە لە چاومانە زەختێک هەیە لە چاومانە یانی هەموو چاوێک زەختێکی تیا هەیە ئینجا لە چاوی ئاسایی ئەوی کە نەخۆش نییە زەختی چاو ئاساییە یانی تا ڕێژەیەکی دیاری کراوە ئێمە زۆر جار ئەڵێین تا زەختی 21 لە چاوە ئاساییە ئەگەر پەستانی چاو بەرز بۆوە پەستانی چاو بەرز بۆوە کاریگەری ئەکاتە سەر دەماری چاو کە کاریگەری کردە سەر دەماری چاو ئەو کە دەماری چاوی لاواز کرد ئەو وەختە ئێمە پێی ئەڵێین ئاوی ڕەش ئاوی ڕەش بریتیە بڵێین لە بەرزبوونەوەی پەستانی چاو کە کاریگەری کردووەتە سەر لاواز بوونی دەماری چاو ئەو وەختە ئەو نەخۆشیە پێی دەوترێت ئاوی ڕەش. باشە دکتۆر زۆر با بڵێین لێتێکچوونێک هەیە لە ناو خەڵکا ئەو کەسانەی کە زەختی خوێنیان هەیە زەختی خوێنیان هەمیشە بەرز ئەبێتەوە ئەڵێن ڕەنگە زەختی چاویشیان بەرز بێتەوە ئەمە ڕاستە؟ نەخێر بڵێین پەستانی لەش زەختی لەش پەیوەندی بە زەختی چاوە نیە دوو شتی جیاوازە مەسەن تۆ ئایا زەختی لەش هەیە نابێتە هۆی دروست بوونی زەختی چاو یان دروست بوونی ئاوی ڕەش ئەمە هیچ پەیوەندیەکیان بەوە نیە ئەمان شتێکە و ئەمان شتێکە بە ڕوونی وایە بەڵێ. باشە نیشانەکانی دروست بوونی ئاوی ڕەش چیە لە کەسێکا؟ لێرە دیسانەوە خۆی کێشەیەک هەیە لە ئاوی ڕەشا ئەوەیە گەر لە بیدایەتی ئاوی ڕەش لەوانەیە نەخۆشەکە هەست بە هیچ نەکات یانی لەوانەیە زەختی چاویشی بەرز بێ نە ئازاری هەیە نە هیچ کێشەیەکی هەیە نە بینینیشی خراپە بەڵام ئەگەر وردە وردە ئاوە ڕەشەکە زیا ببێت ئەویش هەر دیسانەوە خراپبوونی بینینەکەوە بە دەرەجەی یەک خراپبوونی بینینە کەسەکە وردە وردە چاوی خراپ ئەبینێ ئەوە بڵێین نیشانەی سەرەکی ئاوی ڕەشە هەندێ جاریش ئەگەر پەستانی چاو زۆر بەرز بێتەوە ئازار دروست دەکات لە چاوەکە بەس تخوا با لێرەوە خەڵک وا تێنەگا هەر کەسێ ئازاری چاوی هەبوو وابزانێ پەستانی چاوی هەیە زۆربەی ئازارەکانی چاو پەیوەندی بە پەستانی چاوەوە نییە بەڵێ پەستانی چاویش ئازار دروست دەکات بەرزبوونەوەی زۆری پەستانی چاو ئازار دروست دەکات بەس. یانی زۆربەی ئەو کەسانەی کە ئازاریان هەیە لە چاوەکانیان لە ژیانی ڕۆژانەیا هۆکاری تری هەیە وەکو هۆکاری وشک بوونەوەی چاو و هیلاک بوونەوەی چاوەکان بەڵام وەکو وەڵام بۆ پرسیارەکەی بەڕێزت زیاتر هەر خراپ بوونی بینینە بە کە وردە وردە وەکو نیشانەیەک لە ئاوی ڕەشا هەستی پێ ئەکەین. باشە ئەکرێ ئاوی سپی ئەگەر چارەسەر نەکرێ ببێ بە ئاوی ڕەش؟ بەڵێ ئەکرێت تەبعەن عادەتەن ئاوی سپی لە بەڕێژەی کەم هیچ کێشەیەک نییە بۆ چاوەکان حەتا ئەوە باسیشمان کرد کە تۆ ئاوێکی سپی کەمە هەبوو لەوانەیە هەر پێویست بە نەشتەرگەری نەکا بەڵام ئەگەر زۆر زۆر ئیهمالی بکەین ئەگەر مەسەلەن وەکو ئاوە سپیەکە بچێتە ڕێژەیەکی زۆرەوە ئەگەر هەیە ئاوی سپی بەڵێ ببێ بە ئاوی ڕەش. باشە دکتۆر با باسی چارەسەرەکان بکەین بۆ ئاوی ڕەشی چاو. بەڵێ ئاوی ڕەش ئێمە کە چارەسەری ئاوی ڕەش ئەکەین مەبەستمان لە چارەسەر هێنانە خوارەوەی پەستانی چاوە یانی بە زەختی چاوەکە بێینە خوارێ بۆچی زەختی چاوەکە ئێینە خوارێ بۆی زەختی چاوەکە بەرز بێت دەماری چاو لاواز ئەکا کەواتە گەر ئێمە زەختی چاو بێینە خوارێ ڕێگری ئەکەین لەوەی دەماری چاو لاواز بێ یان ئەگەر تۆزێکیش لاواز بووبێ ڕێگری ئەکەین لەوەی زیاتر لاواز بێ. ئەمە چۆن ئەکەین؟ لێرە لە ئاوی ڕەشا بە شێوەیەکی سەرەکی قەترەی چاو بەکارێنین یانی بڵێین بە قەترە پەستانی چاو ئەینە خوارێ. ئینجا قەترە کە بەکاری ئێنی ئەبێ بە بەردەوامی بەکاری بێنی شتێ نییە مەسەلەن بڵێین هەفتەیەکە و دوو هەفتەیە یانی لەگەڵ تەمەنتا ئەڕوا قەترەی چاو. زۆر جار لێرە نەخۆشەکە موشکیلەکەی لەوەیە ئەڵێ دکتۆر خۆ من تاقەتم چوو لە قەترە بەس خۆی نابێ شتێک بێ ناوی تاقەت چوون چونکە ئەگەر تۆ قەترەکان بوەستێنی دیسانەوە بڵین پەستانی چاوەکە زەختی چاوەکە بەرزە بێتەوە دەمای چاوەکە زیاتر لاوازە بێ اینجا ئەگەر بۆ نمونە قەترەکان یان ئەو علاجانەی کە بەکارێنین پەستانی چاوەکەی بەرز نەهێنایە خوارێ ئەو وەختە توانین پەنا بەرین بۆ نەشتەرگەری بۆ هێنانە خوارەوەی پەستانی چاوەکە. بەس لێرە بۆچوونێکی زۆر هەڵە هەیە لەناو خەڵکا ئەڵێ من نەشتەرگەریان بۆ کردم ئاوە ڕەشەکەیان دەرهێنا. خۆی ئەمە تۆزێک یانی لێک تێکنەگەیشتنێ دروست ئەبێ. یانی دەرهێنانی ئاوی ڕەش وەکو مەبەستمان ئەوە بێ دەماری چاو جارێکی تر چاکەینەوە ئەمە ڕاست نییە. ئێمە کە پەستان کە حەتا گەر نەشتەرگەریکیش بۆ ئاوی ڕەش کەین بۆ ئەوە ئەیکەین کەوا پەستانی چاوەکە بێینە خوارێ ئاوە ڕەشەکە لەوە زیاتر خراپتر نەبێت. یانی بۆ ئەوە ئەوەیە زۆر جار مەسەلەن نەخۆش ئەڵێ وەڵا ڕۆشتم عەمەلیاتێکم کردووە ئاوە ڕەشەکان دەرێنم نازانم مەبەستی ئاو ڕەش دەرێنان مەبەستمان ئەوەیە ئێمە پەستانی چاو ئەهێنینە خوارێ بەس نەک ئەوەی دەمار چاکەینەوە ئێمە دایم هەوڵەین مەسەلەن نەخۆشەکە لە حەدێکا ڕابگرین خراپتر نەبێ یانی ئاوە ڕەشەکە لە حەدێکا ڕابگرین ئیتر ئەم ڕاگرتنە بە هێنانە خوارەوەی پەستانی چاوە هێنانە خوارەوەی پەستانی چاویش سێ ڕێگەی هەیە یان قەترە و حەبە، لەیزەریش هەیە و نەشتەرگەری هەیە. باشە دوای چارەسەرکردنەکان بە هەردوو جۆرەکە ئەگەری توشبوونەوە هەیە بە ئاوی سپیەکە و بە ئاوی ڕەشەکەش؟ ئاوی ڕەش لەگەڵمانا ئەڕوا لەگەڵ ژیانا یانی ئێمە تەنها کۆنترۆڵی ئەکەین لەبەرئەوە بەڵێ ئەگەری توشبوونەوە هەیە ئەبێ ئاگامان لێی بێ. ئاوی سپی یەک جارە لە تەمەنا کە لات برد و عەدەسەی چاوت دانا ئاوی سپی توشبوونەوەی نییە ئەوەش پرسیارێکی زۆر باشە چونکە زۆر جار نەخۆش ئەڵێ دکتۆر من ئاوە سپەکە عەمەلیات دەکەم جارێ قەپات نەبووە دروست نابێتەوە بە هیچ شێوەیە دروست نابێتەوە تۆ ئەگەر ئاوی سپی نەشتەرگەری بۆ بکەی تر ئاوە سپەکە قەپات بووبێ یان قەپات نەبووبێ کە یەک جار نەشتەرگەریت بۆ کرد دروست نابێتەوە ئینجا زۆر جار ئەو پرسیارە دێتە پێشەوە دکتۆر ئەڵێ خۆ من چاوم هێشتا قەپات نەبووە بۆچی نەشتەرگەری بکەم ئەم ئەمەش لێک تێگەیشتنێکی هەڵەیە ئەگەر ئاویش سپێکە ڕێژەکەی زۆر بوو ڕێژەکەی زۆر بوو با چاویش قەپات نەبووبێ نەشتەرگەری کردنی باشترە وەک لە نەکردنی ئێمە چاوەڕێی قەپات بوونی چاو ناکەین چونکە قەپات بوونی چاو کێشەی ترمان بۆ دروست دەکات لەوانەیە ئاوی ڕەش دروست کا لەبەر ئەوە ئەڵێین بۆی کەوا ڕوونی کەینەوە جارێکی تر کە ئاوی سپیمان نەشتەرگەری کرد یەک جارە چاوەکە قەپات بێ یان قەپات نەبووبێ دروست نابێتەوە. دوو، ئەگەر ڕێژەی ئاوی سپیەکە کەم بوو پێویست ناکات نەشتەرگەری بکەین. سێ، ئەگەر ڕێژەی ئاوی سپیەکە زۆر بوو باشتر وایە نەشتەرگەری بکەین حەتتا ئەگەر قەپاتیش نەبووبێ. باشە لە ئاوی ڕەشی چاویشا ئەوە زۆر گرنگە کە وەکو نەخۆشیەکی درێژخایەنی لێیە ئەبێ لەگەڵیا بژین وانیە؟ زۆر زۆر ڕاستە ئەوە زۆر زۆر ڕاستە بەڵێ. باشە دکتۆر لەم با بڵێین لەم سەردەمەی ئێستامانا ئامێرە زیرەکەکان و بەکارهێنانی مۆبایل و با بڵێین ئایپاد لە لای مناڵان و پلەیستەیشن و ئیتر زۆر لە بابەتەکانی تریش زۆر زۆر بووە تۆ بەپێی خیبرەی خۆت و بەپێی ئەوەی کە نەخۆش زۆرە بینی کاریگەری هەیە لەسەر چاو؟ لە مناڵا کاریگەری هەیە، زۆر بۆچوون و توێژینەوە هەیە کە زۆر بەکارهێنانی ئامێری زیرەک، زۆر بەکارهێنانی مۆبایل، ئایپاد، ئەم ئامێرە زیرەکانە بە گشتی ئەبێتە هۆی دروستبوونی نیزیکبینی کە کە ئەوەیە بڵێین کزبوونی چاوەکان. جا تەبعەن ئەوە کێشەیەکی گەورەیە کەوا بڵێین هەموومان. هەمانە لە ماڵەکانی خۆمانە لەگەڵ مناڵەکانی خۆمانە مەسەلەن من لەگەڵ کچەکانی خۆما هەمە یانی دایم لە مناقەشەی ئەوەین کەوا ئەم تەلەفونە ئەم ئایپادە نابێ ئەونە زۆر بەکاری بێنی چونکە ئەگەر زۆر بەکارهێنانی توێژینەوەی لەسەرە کەوا زۆر بەکارهێنانی لە مناڵە ئەگەری کزبوونی چاوەکان زیاتر ئەکا لەبەرئەوە ئەبێ زۆر وەڵا لەگەڵ ئەوە ئەمە ئاگامان لێ بێ بەتایبەتی لە مناڵ و لە گەنجا لە مەوزوعی گەورەیا شتێکی ترە قسەی لەسەر ئەکرێ بەڵام بەڵێ لە مناڵ و لە گەنجا بەڵێ. باشە دکتۆر یەک پرسیارمان بۆ هات و حەزم کرد باسی کەین ئەڵێ ئایا عەینەکی نزیکبینی بۆ دواڕۆژ خراپ نییە ئەگەر بە بەردەوامی لە چاوی کەیت بۆ خوێندنەوە باش نابینم گۆشتی زیایەشی هەیە. بەڵێ عەینەکی نزیکبینی بەکارهێنانی خراپ نییە، ئەو کەسانەی کە لە نزیکەوە نابینن عەینەک بۆ کاتی خوێندنەوە بەکارێنن بەس کاتێک کە بۆ دوور کێشەیان نییە بۆ کاتێک کە ئەچنە دەرێ سەیری تەلەڤزیۆن ئەکەن شتەکەن پێویستیان بە عەینەک نییە بە هیچ جۆرێک خراپ نییە. گۆشتی زیاش هیچ پەیوەندیەکی بۆوە نیە، گۆشتی زیا بڵێین نەخۆشیەکە بە ڕێژەی کەم بێت هیچ کێشەیەک نیە و لەوانەیە ناڕەحەتی نەبێت هیچی نابێت یان قەترەیەکی هەبێت، بەڵام ئەگەر گۆشتی زیا وەکو پرسیارەکە هاتۆتە هێشگاری باسی کەین ئەگەر بمانەوێت گۆشتی زیا چارەسەر کەین بە نەشتەرگەریە بەس هەموو گۆشتێکی زیا نەشتەرگەری پێویست نیە ئەگەر ڕێژەی کەم بێت پێویستە بە نەشتەرگەری نابێت بەڵێ. باشە دەسەکانت خۆش بێت زۆر زۆر سپاس.